لێرەدا نەبینی تۆپی زەمەن، کاش لێرەدا نەبینی تۆپی زەمەن. کەس نەڵێ کورد مردووە، کەس نەڵێ کورد مردووە، کورد زیندووە، زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان، زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. خوێندکارانی کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان چۆن هەموو کاتێک لە هەموو هێرش و ئیدانەکردنێک هەر قەزیەک پەیوەندی وەک بابەتی کوردیەوە هەبوو بێت بەشداریمان کردو و ئیدانەمان کردووە و ئەمڕۆش لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارێتیەوە ئیدانەی بە توندی ئیدانەی ئەو هێرشانە کە تورکیا بۆ سەر ڕۆژئاوای کوردستان کردێتی و بەیاننامەیەکمان ئامادەیە ئێمە دەقی بەیاننامەکەی ئێمە وەکو خوێندکارانی کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان بە توندی ئیدانەی هێرشی داگیرکاریەکانی تورکیا ئەکەین بۆ سەر ڕۆژئاوا. جەنگ جگە لە ماڵوێرانی و پەناهەندەبوون و گیانبەخشینی خەڵکی سڤیل هیچ دەستکەوتێکی دیکە و وەدەست ناخات. خوشک و براکانمان لە ڕۆژئاوا قوربانیی زۆریان داوە بۆ پاراستنی خاکەکەیان لە چنگی گروپە تیرۆریستیەکان و لەبری هەموو جیهان شەڕی داعشیان کردووە. شایانی قەرەبووکردنەوە و لالێکردنەوەی کۆمەڵگای نێودەوڵەتین نەک پەلاماردانی تورکیا و جێبەجێکردنی پرۆسەی داگیرکاری. بۆیە داوا لە وڵاتان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان دەکەین نێوەندگیری بکەن و چیدی ڕێگە بە دەستدرێژیەکانی تورکیا نەدەن بۆ سەر خاکی کوردستان، فشار بکەن بۆ ئەوەی تورکیا ئۆپەراسیۆنە سەربازیەکانی لەسەر خاکی کوردستان ڕابگرێت.